سر رای قیرانەکان سر رای و دۆخا ئابووری کە لە هەرێمی کوردستان هەیە ئەوەی کە بۆ خەڵکی ناوچەکە جێگەی دەستخۆشی و جێگەی سەرنجیشەکە لە ناحیەی زەڕایەن کە سەر بە قەزای شارەزوورە زۆرترین پرۆژەی خزمەتگوزاری جێبەجێکرێ ئەم ساڵ ئەو پرۆژانەی کە جێبەجێکراون زیاتر لە نیو ملیارد دیناری بۆ خەرجکراوە ئەمیش زیاتر بە هەوڵ و جوهدی بەڕێوەبەری ناحیەکەیە کە توانیوێتی هەوڵ و کۆشەکانی خۆی بات پرۆژە خزمەتگوزاریەکان جێبەجێکە ئەو پرۆژەی کە ئێستا ئەمە لێی نیچێکە لە پرۆژەکان کە لەم کاتە جێبەجێکرێ من قسەی زیاتر لەگەڵ کاگاوارە حەمەشەریف بەڕێوەبەری ناحیەی زەڕایەن ئەگەم کاگاوارە سڵاوتان لێبێت وەک ئەوەی کابینین لە ناحیەی زەڕایەن جیاواز لە ناوچەکانی تر جیاواز لە ئەو شوێنانیشی کە لێوە نزیکن پرۆژە خزمەتگوزاریەکان بەردەوامن ئەم ساڵ زیاتر لە نیو ملیارد دینار پرۆژەتان لە سنوورەکەی خۆتان جێبەجێ کردووە ئەم هەوڵانە چۆنە و کێ زۆر هاوکارتانە کێ هاوکاری پرۆژەکانی زەڕایەنە بەتایبەت بەلای خوای بەخشندە دەستان خۆش بێ ئەمڕۆلکتان کێشا جارێکی تر لە نزیکەوە هاتنەوە سنوورەکە و بۆ تەختێکردنی ئەو پرۆژە خزمەتگوزاریانەی کە لێرە جێبەجێکرێ ڕاستی من بەپێویست ێزانم زۆر زۆر سوپاسی جەنابی وەزیری ئاوەدانکردنەوە کاگدانە عەبدولکەریم و زۆر سوپاسی کاک حەمەد جەلیل و تیمەکانی ئاوەدانکردنەوە بکەم بەڕاستی هەمیشە ئەرکیان کێشاوە لەگەڵمانابوون و هاوکار و پشتیوانمان بوون ئەمە یەکێکە لەو پرۆژانەی کە ئەمڕۆ جێبەجێکرێ لە وەزارەتی ئاوەدانکردنەوە جێبەجێکە لە سنووری ناحیەی زەڕایەن و هەردوو قەزای شارەزوور و ناحیەی زەڕایەن بەیەکەوە بەسێتەوە یەکێکە لەو پرۆژانەی کە لە ڕابردوو ئاگلێ و گازندەیەکی زۆری لەسەر بوو بەهۆی تێکچوونی قیرەکە و خراپبوونی قیرەکەوە لە ڕۆژی یەکشەمەی ئەم هەفتەوە ئێمە دەستمان کرد بە چاکردن و با بڵێن وەک لە زمانی هەندەسی پێڵێن قەشتکردنی ڕێگاکە خۆشبەختانە دوێنێ ڕۆژەی قەشتکردنەکە تەواو بوو دەست بەجێ ئەمڕۆ دەستکراوە بە قیرتاوکردنی ئەمە لە کاتێکایە کە کوژمەی ئەم پرۆژە بە زیاتر لە 42 ملیۆن دینار جێبەجێکرێت لەسەر داهاتی وەزارەتی ئاوەدانکردنەوەیە ئەرکیان کێشاوە کە زانیوانە پرۆژەکە یەکێکە لە پرۆژە زەروری و ئانیەکانی سنوورەکە بۆیە پێش وەرزی باران بارین ئەرکیان کێشاو سەرەڕای ئەوەی کە ئەتوانم بڵێم تا ئێستاش کلفەی ئەم پرۆژە وەرنەگیراوە پارەکەی کە بۆی تەرخانکراوە تا ئێستا وەرنەگیراوە بەڵام بەهۆی زەروری پرۆژەکەوە و نزیکبوونەوەی وەرزی باران بارینەوە ئەرکیان کێشاو ئەمڕۆ تیمەکانیان ئامادە بوون بۆ جێبەجێکردن و قیرتاوکردن دایم ئەڵێن کاگاوارە پرۆپۆزڵ و دەرخستەکانی حازر هەر بەرپرسێکە بینێ دەرخستەیەکی نوێ یادێ چی تازە هەیە جگەم ڕۆژانە بۆ ناحیەی زەڕایەن بەڵێ وەڵاهی من وایە بین وەک لە قانونی ئەنجومەنی پارێزگاکانە هاتووە ژمارە 3 ساڵی 2009 ئەڵێ قایمقام و مدیر ناحیەکان یا سەرۆکی یەکە ئیداریەکان بەرزترین فەرمانبەری یەکەی کارگێڕیەکانە یعنی بەو پلەیەی کە تۆ ئەو ئەرکت لەسەر شانە پێویستە لە ئاستی ئەو ئەرکابی ناکرێت تۆ بیت شوێنێک داگیرکەیت و دواجاریش ئەوەی کە لەسەرتە جێبەجێی نەکەیت بۆیە ئێمە هاتووین ڕاستی وجدانی خۆمان مرتاحکەین ئەوەی پێمانەکرێ بیگەین بۆ خزمەتکردنی سنوورەکە وەکو کەسی یەکەمی سنوورەکە لە توانامانا بێت ئەوانەی کە لە توانای ئێمە ئابێ بیکەین بۆیە خۆشبەختانە بە دواچوونمان بەردەوامە بۆ پرۆژەکان و هەر کەسێک بزانین کە بە ئێمە و مانان قسەمان ئەڕوا و ئەتوانین پرۆژەیان پێ جێبەجێکەین بەبێ وەکو ئەڵێ یەک و دوو بەبێ ئەوەی کە شەرم بکەین بەبێ ئەوەی کە بابەتەکە خوێندنەوەیەکی تری بۆ بکەین ئێمە تەکلیفەکەین بۆ جێبەجێکردنی پرۆژەکان بۆیە ئەلحەمدوللا ئێمە لەم ساڵا زیاتر لە 5-6 پرۆژەمان لە سنوورەکە جێبەجێکردووە لە ئێستادا قۆناغی جێبەجێکردنی پرۆژە یەکمان هەیە لە ڕێگەی قەبرستانی زەڕایەنە کە زیاتر لە کوژمەکەی نزیکە بێتەوە لە 40 ملیۆن دینار لە ئێستا تیمەکانی ئاوەدانکردنەوە لە وێش سەرخاڵی جێبەجێکردنی ئەو پرۆژەن و لە ئێستادا لە گوندی یەخشی نوێ پرۆژەیەکمان هەیە کە بە کوژمەی زیاتر لە 130 ملیۆن بۆ نزیکی 140 ملیۆن بێ ئەوەش لە ئێستادا تێکەڵەو و دروستکردنی پرد و قەنتەرەکانی تەواو بووە لە ئیشەڵا لە دوو هەفتەی داهاتووە چاوەڕوانی وەرگرتنی پارەکەی ئەوەن دەست پێ بکەین ئەوەش قیرتاوکەین و لە کۆمەلگای نەسر هەر ئەمساڵ پرۆژەیەکمان بۆ جێبەجێکردوون قیرتاوکردنی ڕێگای کۆمەلگای نەسر گەڕەکی کانی ساردی یەک لە ئێستادا گەڕەکی کانی ساردی دووشمان خستۆتە بواری جێبەجێکردنەوە کولفە و داهات و شتەکانیشمان حیساباتیشمان وەرگرتووە لە ئێستادا تیمەکانی ئاوەدانکردنەوە چاوەڕێ ناردنی ئالەتن لە ڕێگەی بەڕێوەبەرایەتی چاکردن و پاراستنی ڕێگاوبانی سلێمانەوە کە بە سوپاسەوە کاک جەلال و تیمەکانیان هەمیشە هاوکارمان بوون و کاک حەمەد جەلیل هەمیشە لەسەر خەتبووە لەگەڵمانە بۆ جێبەجێکردنی ئەم پرۆژانە و ئەوەی کە ئامێنێتەوە ئێمە بە سوپاسەوە هەندێک لە فەرمانگەکانمان یعنی لە ئاستی ئەو بەرپرسیارەتیا بوون تێگەشتوون لەوەی کە ئەرکیان خزمەتگوزاریە
بويا هر لە ئێستادا جێب مەشغوڵی فەرمانگەی ئاومان مەشغوڵی جێبەجێکردنی تۆڕی ئاوی گوندی قەرەگۆلە بە کوژمەی زیاتر لە 23 ملیۆن دینار جێبەجێکرێ و بەرەو فەرمانگەی کارەبامان هەیە سیانی چاکردنی سیانەی کارەبای نەس زەڕایەنە لە ئێستادا دەرخستە و کاری تابلێتمان کردووە بۆ ڕێکێشانی تۆڕی کارەبا بۆ بیری ئاوی گوندی بەردەکەڕ کە لە ئێستاش ئاوی جێبەجێکراوە و ڕەزامەندی دراوە و هەر لەم ساڵاتوانم بڵێم لە ڕێگە جەنابی پارێزگارەوە چەند پرۆژەیەکی تر لە سنوورەگا جێبەجێکراون لە گەیاندنی ئاوی بابلن بیری ئاوی گوندی کانی هەنجیر کە لە ئێستادا زیاتر لە نزیکی 15 بۆ 20 ملیۆنە بێ ئەویشمان جێبەجێ کردووە و بەڵێنیان داوە کە چەند پرۆژەیەکی تریش هەیە لە سنوورەکات دەرخستە و پرۆپۆزەڵی تایبەتمان بۆ بوارە پێداون لە ئێستادا لە تیمە ئەندازیارەکانیان سەرقاڵی چێکردنەوە و بەدواچوونن بۆ ئەو دەرخستانە بۆ ئەوەی لە داهاتوا ئیشی لەسەر بکرێت سپاس بۆ بەڕێز ئاوا رەحمە شەریف بەرەبەری ناهێزەرانەوەی کە بینن کاروانی ئاوەدانیەکانی وەزارەتی ئاوەدانکردنەوەی بۆ خەڵکی سنوورەکە